ناوم دەریا فەتاحە، پارێزەرم. ئێمە وەکو پارێزەر زۆر جار لەناو دادگاکانا ڕووبەڕووی ئەو جۆرە کەیسانە ئەبینەوە کە کاتێک دوو هاوسەر دوای 20 ساڵ دوای 30 ساڵ دوای تەمەنێک لە ژیانی هاوسەریەتی کاتێک کە ئەگەنە قۆناغی جیابوونەوە لەم کاتەیە ژنەکە بە دەستبەتاڵی لێوەی دەرەچێ. ئەمەش کۆمەڵی هۆکاری هەیە بەڕاستی چونکە پێویستە ژنان پێشوەختە ئاگاداری مافەکانی خۆیان بن لێرە ئێمە تەنها مافی ژنان ناپارێزین بەڵکو بە هاوبەشی مافی ژنان و مافی پیاوانیش پێویستە لەم جۆرە کەیسانەیە پارێزراو بن ڕاستە لەوانەیە ئێمە ئەو داوایانەی کە زیاتر ئەیان بینین ژنان بن کە مافیان ئەفەوتێ بەڵام لە هەنە حاڵەتیشا هەیە پیاویش مافی ئەفەوتێ لێرەیە ئێمە پێویستە ژنان هۆشیاری ئەویان هەبێ کاتێ ئێمە کە یاسای باری کەسێتی عێراقی جێبەجێ ئەەکەین لە ناو داواکانە مقارنە بە یاسا ئەوروپیەکان فەرقی هەیە چونکە لە ئەوروپا ئێمە کاتێکە یاسایەک ینی ژن و پیاوی ئەگەرە قۆناغی جیابوونەوە یەکسەر زیممەی مالیەی هاوبەش پەیڕەو ئەکرێ واتە یەکسەر داهاتەکەیان ئەو سەروەت و سامانی هەیانە بە ینی بە یەکسانی 50 بە 50 بۆ ژن و پیاوەکە دابەش ئەبێ بەڵام لە هەرێمی کوردستان و لە عێراقا وا نیە لە یاسای باری کەسێتیا بەڵکو زیممەی مالیەی مستەقیلە واتە سەربەخۆ جێبەجێ ئەکرێ ینی ئەگەر ژنەکە چەندێک داهاتی خۆی هەبێ چەندێک خاوەنی داهاتی سەربەخۆی خۆی بێ بەڵام ئەگەر هاتوو لە کاتی عەقدی زەواجەکەیە ئەم ژنە ئاماژە بەوە نەکات کە ئێمە لەگەڵ هاوسەرەکەمان لە بوونی هەر پێداویستێکی ناو ماڵەکە لە هەر موڵک و ماڵێک کە هەمان بوو بە هاوبەشی کردمان منیش هاوبەشم لەگەڵیا یاخود ئەگەر هاتە ئەو حاڵەتەی کە ژنەکە لەو کاتەیە ئەو لە عەقدی هاوسەریەکەیە ئەوەی نەوت لەوانەیە ئێستا پێشتر ئەو هۆشیاریە نەبوو بێ بەڵام لە ئێستا ئەو هۆشیاریە هەیە ئەتوانێت هەر موڵک و ماڵێکە بە هاوبەشی لەگەڵ هاوسەرەکەیا کردی عەقدێک بنووسێ یانی ئەمە نیشانەی بێ متمانەیی نییە لەناو هاوسەرەکانە بەڵکو نیشانەی پاراستنی مافە چەندێک پیاوەکە مافی هەیە ژنەکەش ئەوەندە مافی هەیە بۆیە لێرەیە ئەبێ ئێمە ئاگاداری ئەوە بین کە هاوسەران لە ژیانی هاوسەریەتیا زیاتر ئافرەتان بە سۆز و بە عاتیفە خۆیان یانی قەرار لەسەر شتەکانەیەن زۆر جار ئەبینین ژنەکە خاوەنی موچەی خۆیەتی داهاتێکی سەربەخۆی خۆیەتی یان میراتێکی باشی لەلایەن خێزانەکەیەوە بۆ بەجێماوە بەڵام لەبەرئەوەی کە داهاتەکە هەمووی سەرفەکە لە هاوسەرەکەیا ماڵە موڵکە ئەمە شتێکی زۆر زۆر جوانە کە لە نێوان هاوسەرانە هەبێت بەڵام لەگەڵ لەبەر ئەوەی لە ماڵ موڵک و ماڵەکە بە ناوی پیاوەکەوە ئەبکرێت لە کۆتاییا موڵک و ماڵەکە لە کاتی جیابوونەوەیا هەر بۆ پیاوەکە ئەبێت بۆیە پێویستە موڵک و ماڵەکە بکەن بە هاوبەشی بە ناوی هەردووکیانەوە بۆ ئەوەی کە هیچ کامیان لەم لە کاتی جیابوونەوەیا یانی بێ بە دەستبەتاڵی لێوەی دەرنەچن. بەڵێ لەگەڵ ئەوەیا کە وتمان یاسای یەکێ لە چارەسەری یەکەم کە دایناوە ئەوەیە کە ئەڵێت پێویستە لە عەقدی هاوسەریەتیا ئاماژەی پێ بەن کە هەر شتێکیان کرد بە هاوبەشی لە نێوان هەردووکیانا بێ ئەتوانن تەنانەت لە عەقدی هاوسەریەتیشا ئاماژە بەوە بەن کە لە کاتی جیابوونەوەیا هەر موڵک و ماڵێک هەیان بوو بە 50 بە 50 لە نێوان خۆیانا دابەشی کەن بەڵام ئەگەر هاتوو ئەمە نەبوو یانی ئەمەیان نەکرد و هاوسەران 40 ساڵە هاوسەری یەکترن پێویست پێشتر ئەم هۆشیاریە نەبووە پێ پێشتر خەڵک ئەمەی نەزانیوە ئەتوانن عەقدێکی نووسراو یاخود شایەتێک هەبێت لە نێوەندەکەیە زۆر بە ئاسانی ئەکرێت ینی بۆ نمونە ژنەکە شایەتی ئەوەی هەبێ خوشکێتی باوکێتی دایکێتی هەر کەسێکێتی شایەتی هەبێ ئەتوانێ ینی مافەکەی بۆ بگەڕێنرێتەوە لە ڕێگەی ئەمەوە بەڵام تۆزێک قورسە لەبەرەوەی کە ژنەکە تۆ داهاتی خۆی و مڵک و ماڵی خۆی سەرف کردووە خانوویەکی کڕیوە سیارێکی کڕیوە لە کۆتاییە حسابی ئەوەی نەکردووە کە ئەم موڵک و ماڵە بەشی ئەویشی تیایە بۆچی بەس بە ناوی هاوسەرەکەیەوە بێ با بە ناوی خۆشیەوە بە ناوی هەردووکیانەوە بێ بەڵام بەداخەوە ینی زۆر جار ژنان لەم مافی خۆیان ئاگادار نین لە کۆتاییشا بە دەست بەتاڵی لەوەی دەرەچن. باشە ئەتوانی شتێکمان پێ بڵێی بە تازە کچ و کوڕەکانیشمان بۆ ئەوەی عەتف و ماف تێکەڵ نەکەن؟ ئەو تازە کچ و کوڕانەی کە تازە ئەچنە ناو ژیانی هاوسەریەتیەوە پێویستە لەگەڵ ئەوەیە کە ژیانێکی هاوبەشە ڕاستە پێویستی بە سۆز و خۆشەویستی و ژیانی هاوبەش لە ڕووی داراییشەوە پێویستە هاوبەشی پێ بکەن بەڵام گرنگ ئەوەیە کە هیچ کامیان حەقی ئەوی تریان نەخۆن هەریەکەیان مافی خۆیان بزانن لە کاتی کڕینی هەر موڵک و ماڵێکا لە کاتی هەر هاوبەشیکردنی هەر داهاتێکا کە لە نێوانیانە هەیە چ ژنەکە مەعاشخۆر بێ یان بۆ نمونە سەرۆت و سامانێکی هەبێ قەیچەکە با لە کاتی ئەوەیە کە لە دائیرەیەکی تاپۆیە یان لە شوێنێکا خانووەکە یان شتەکە ئەکەن بە ناوی خۆیانەوە بە ناوی هەردووکیانەوە بێ بە ناوی پیاوەکەوە نەبێ بۆیە لە کۆتاییە هیچ کامیان بەدەست بەتاڵی لێوەی دەرنەچن و هەر کەسێ مافی خۆی وەرگرت. کۆمەڵگاش بەڕاستی لێرەیە ینی زۆر ها بە شێوەیەکی عام لە کۆمەڵگای خۆمانە زوڵم لە ئافرەتە کرێ. ئافرەت لە کۆتاییا هەر ئەبێتە قوربانی، زۆر جار لە کاتی جیابوونەوەیا بە هاوسەرەک بە ژنەکە ئەڵێن ئێ تۆ داوای هیچ مەکە با نەجات و بێ تەنها ئەوەیە جیا بیتەوە نەجات و بێ لە پیاوەکە بەڵام لە کۆتاییا هەر پیاوەکەش ماف و حەقی خۆی وەرەگرێ بۆیە پێویستە کۆمەڵگاش هۆشیاری ئەوەی هەبێ کە دەستگیرۆیی هەبێ بۆ ژنان و هانی ژنان بدا ئیتر لە ڕێگەی هەر شتێکەوە بێ لە ڕێگەی ڕاهێنانەوە بێ سیمیناری هۆشیاری بێ هەر شتێکەوە بێ دەستی ئافرەتان بگرن و مافی خۆیان بزانن و بۆی لە هیچ شتێکا بە دەست بەتاڵی لەوەی دەرنەچن بە تایبەتی لە کاتی جیابوونەوەیە.